تازەترین بەرهەمی خستە بازاڕەوە. کارگەی ئاوی سلێمانی بەهۆی کوالیتیە بەرزەکەی و ئاوە سازگارەکەی یەکەمین کارگەیە لە عێراقدا کە بەرهەمەکانی لە ئەوروپا و ئیمارات بەردەستن. بوونی کەمترین بڕی سۆدیۆم و نەبوونی نیترات لە ئاوی بەڕادی سلێمانی وای کردووە ببێتە خاوەنی حەوت بڕوانامەی جیهانی و نێودەوڵەتی. لە تایبەتمەندیە ناوازەکەی ئاوی بەڕادی سلێمانی ئەوەیە کە لەزگەیەک بەسەری بوتڵەکەوەیە ڕێگرە لە پیسبوون و بەکتریا و ڤایرۆس، زیاتر لەمەش هەبوونی لاستیکێک لە بەشی ناوەوەی سەری بوتڵەکە بۆ زیاتر قایم بوون. بۆ یەکەم جار ئاوی بەڕادی سلێمانی بە شەش ڕەنگی جیاواز و بەپێی ئارەزوو و خواستی ئێوە دەسکی بوتڵی بەڕادەکە بەرهەم هێنراوە. ئاوی بەڕادی سلێمانی دڵنیایی زیاتر، تەندروستی باشتر. کارگەی ئاوی سلێمانی. بە دەست خاوی ژیان تەوانەڵێنیت؟ ئینتەرنێتی IQ Online تاکە کۆمپانیا لە عێراقدا کە توانێت بە سیستمی fiber optic خێراترین و بەرزترین quality ی ئینتەرنێت بگەینێتە شوێنە گشتیەکان و ماڵەکانتان. IQ Online ژیانت خێراتر بکە. بەڵێ بینەران و بیسەرانی خۆشەویست، بیسەرانی 94.1، بینەرانی live ی page ی فەرمی ڕادیۆی میللی گەڕیان، تەلەفیزۆنی HD گەڕیان، سڵاوتان لێبێ. ئەم یەکشەمەیەش هاتمەوە خزمەتان ڕاستەوخۆ لەگەڵ دوو هونەرمەندی خۆشەویستی گەرمیان، بۆی گەرمیانەکان گلەیمان لێ نەکەنەوە سێ هەفتەیە چوومەتە گەرمیان. کاکە کەریم غەمبار ئیشەڵڵا قەت غەمبار نابی. کاکە ئارام گەرمیانی هاوڕێی خۆشەویستم کە یەکێکە لە ئەندامانی ڕادیۆی میللی گەڕیان، چونکە کاک ئارام زۆر بە ئێمەوە هیلاکە بێت، هەم لە ڕێی جەنابیەوە ئەم هونەرمەندە خۆشەویستانەی گەرمیان بانگێشت دەکەین و هەم بە خۆبەخشانە هەموو جارێ عەزیەت دەکێشێ، یاخوا بەخێر بن. خاڵە کەریم بەخێر بێی باوکی باوکم. زۆر سوپاس کاک جەلال، زۆر خۆشحاڵ بووم هاتمە بەرنامە جوانەکەی بەڕێزتانەوە. قوربانت بم. کاک کەریم لە کەرکوکی جوان و قودسی کوردستانەوە هاتووە ڕادیۆکە ڕازانەوە بوو. هەڵبەت دەستخۆشی لە کاکە ڕێباز ئەکەم بە ئەرکی تیک تۆک و مۆنتێری و پەیوەندی وەرگرتن و هەموو شتێ. سپاس بۆ کاک جەزا کە هاوکارێکی تەواومان بوو ئەمڕۆ. دەستخۆشی لە کاکە بورهانی گوڵ و دڵ ئەکەم ئەویش live ەکانی بۆ کردووینەتەوە و دەست و چاوی خۆش بێ. ڕێز و خۆشەویستیم بۆ کۆمپانیای فازلین، بۆ کۆمپانیای ئایکیو، بۆ ئاوی سلێمانی کە سپۆنسەری بەرنامەکانمان ئەکەن. دەستخۆشی لە کاک ئالان ئەکەم بەرپرسی پەیوەندیەکان، سپاسی یەک بە یەکتان ئەکەم. کاک برایان لای من وەستاوە لای تۆ عەیبی نییە؟ باش. خۆشەویستان ئەتوانن ڕاستەوخۆ گەرمیانیەکان بە تایبەتی پەیوەندیمان پێوە بکەن 0771 471 52 64 0771 891 75 75 وا ئیستاپە ئەمە هەتی هەر فێر نەبووم ڕێباز 0750 727 85 35 ئەمیش ڤایبەرە ئەو کوردە بەڕێزانەی تاراوگا ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن ئەمڕۆ یەکشەممەیە دەوام و دەرز و شتیان نییە ئەوان وەکو ئێمە نین. ئەچمە لای دەست خۆشی بۆ کاک ئەحمە خۆشناوەتی شاب گیان ڕێز و حورمەتم هەیە admin ی هەموو page ەکانمان لە شاری هەولێرەوە باش بوو ئەم جارەر بەسەریا تێنەپەڕی بیرم کەوتەوە ڕێباز گیان ئەچمە لای ئا ئا بەڵێ کاکە ئەحمە خۆشناوەتی ئەچمە لای گۆرانیەکی کاکەریم و یەمەوە خزمەتتان ئیشەڵڵا. لە خزمەتانم. خۆش. تووشم هات لە توش فەڕوخ لە قایێ نییە لە دەرگای هیچ پادشایێ تووشم هات لە تووش ئەرمەنی گەورێ سزام پێ ئەیا هەر سات بە زۆرێ ئاخیر نەفەسمە و ماڵم بارەکات فەقەت یاسینت لە من کارەکات یاسینی مەرگم تەنیا نەهاوتە ناخی کپ نەکەم زوڵفی خاوتە قیبلەم بە باڵای عەرعەری قەسەم بە مەیل و وەفای سەرزەریت قەسەم هیجرانت کوشتمی هەناسەم چوە بەس عالەم ئاخریا با نەمرم بێ کەس سەختە جودایی سەختە سەختە تەنیایی سەختە خوایە دابڕانیش سەختە. یارەکەت لێ بێت بێدەنگە سەختە. تووشم هات لە تووش کچی گاورێ ڕۆیش جێی هێشتم نەیدا هاوڕێ تووشم هات لە تووش کچی بێوەفا پشتی شکانم کوا خۆشی و جەفا ڕەفیقەکانم بیکەن بە عادەت لەگەڵ بێوەفا مەیکە ڕەفاقەت بەسە بەسە بەسیکە بەسە تاقەت نەمیاگە و دڵ بووە خەسە بەسە بەسە بەسیکە بەسە تاقەت نەماوە و دڵ بووە خەسایە. ئێوارەیە و بەتەنهایی. یاڕەبی بەخێرەیتەوە خاڵە کەریم. دەست و دەمت خۆش بێ گۆران دوو گۆرانی بوو وابزانم شەکلی کرد بە یەکەوە. دەست و چاوە خۆش بێ دەمت خۆش بێ. سامتیکە بە قوربانت. کەریم غەمبار وابزانم من پێرێ بوو شتێکی وا بوو لە یوتوب لێم ما وابزانم لەگەڵ کاروان خەباتیە ئیش هەیە بە عام لەگەڵ چی ترا با بڵێن ئیشەکانە زۆر هونەرمەندی بەڕێز و خۆشەویست و دیار لەناو کوردستان بۆ نمونە کاک کاروان خەباتی کاک حەمە کرماشانی کاک دیار علی زۆری تران کاک فەرمان بێلانە و کاک شێران عەبدوڵای خۆشەویست ڕێز و خۆشەویستیم بۆیانەیە طبعا ئەوان گەورەیان کردووم کە منیان وەک برای خۆیان قبول کردووە و توانیومە لەگەڵیانە دوێت بکەم و گەشتوم بەو ئاستەی کە لەگەڵ چەند هونەرمەندێکی ئاوا گەورە دابنیشم و ئێستاش هەر زۆر خۆشحاڵم کە هاتومەتە بەرنامە جوانەکەی بەڕێزتانەوە بۆ من گەورەیە و بۆتە دەرفەتێک بۆ من بۆ زیاد زیاتر دەرکەوتنم زۆر سپاستانەکەم دەستخۆشی لەو ستافە خۆشەویستەکەم و ئیشاڵڵا بە تەواوەتی بچیتە ناو خەڵکەوە چکا دەنگێکی خۆش و پێوەیە و بە قوربانت هەستیژەکەم با بڵین تازەی وایە زۆر باشە حەزەکەم لە گەرمیان گۆرە دەنگخۆشی وەکو جەنابت کە هەیە ئاوا دەرکەون و بێنە ناو هونەرەوە دەست و چاوت خۆش بێ. بەقوربانت زۆر هەڵبەت منیش دوێنە شەو موبەریدە لە یاوم کاک بوران قوڕگوشتم حیچی تەواو نییە بەس ئیتر ڕایە کێشین وردە وردە جا ئەوە برادران نووسیویان ئاڵە هیچی تازە هەیە هەیە باوکم جا من لێمە بڕێ دوو ڕەفیقم سایەق پاسن کاک بوران زۆر خۆشەویستن یەکێکیان تازەیەکی بۆ دروست هەبێت لە منتقەی شارەزوور و ئەوانە ئەمیان لە ئیشا نییە سەرە ئیشی نییە با بڵێین ئەمیان سەرە ئیشێتی ئەڵێ تۆ بچۆ لە بری من بۆ خەتەکەی من هەڵبەتە هەر یەکە و ئایدی خەتێکە ئیتر کە ئاچێ ئەمیش بۆ فیزیانەیەوە نییە کە ئیسراحەت و شتی تیاکەن جا عادەتیان ئاوا شوێنەکە بەرزە لێرەوە چیت و ئەچیتە سەری وتی زۆر هیلاک و بێتاقەت بووم وەڵا وتی قاچم نابوو بە دیوارەکەوە پلاکێ دانرابوو وتی زۆر خۆش قاچم پیا ناو با بڵێین هینم ئەکرد ئیتر وتی خۆم پێوە خەریک کرد تمەس پشتی ئەم ژوورە چاخانەیەکە چایچیەکیان هەیە ئەم چایچیە چەند جار پەنجە بنەی بەو پلاکە ئەمەنە چاتەیەکە ئەمیش هەر خۆی نازانێ شارەزا نییە هەتاوەکو لەو کەین و بین و ئەوانەیە بوون 27 جار پێی پیا نابوو ڕێک 27 چا بە سینیەکەوە چایچیە بەڕێزەکەش عەسەبی بووە. هاتۆتە ژوورەوە ئەمیش پاڵ کەوتووە قاچی هەڵبڕیوە چوزانێ دامایوە تو هێسە کاکە ئەوە چاکانە وتی چای چی وتبووی هەسە و چایانە بخۆ کوا ئەو خەڵکە کوا وتی خەڵکی چی تۆ تۆ باسی چی ئەکەی ئەی وتبووی تۆ داوای 27 چاو نەکردووە وتی لە کوێ ئا لەو پلاکەوە وتی بۆ ئەم پلاکە چییە وتی ئەو پلاکە هەموو جارێک کە پەنجەی پیانەی جەڕەسێ لای من لێیا من چایە تێیەکەم کۆرە کاکە بۆ خاتری خوا کۆرە وتی خوا ئەخەمە سەر سەرم بیخۆ ئاخ کاکە بۆم ناخورێ وتی بەخوا بێ بیخۆی کورە بابە وەڵا وتی تا یانزەم خوارد تر غەریب و جەرگ و دڵم هاتە دەرەوە کاکە پارەکەی دەیەمێ کۆڵ بە وتی شتی وان یارە بێ بیخۆی ئەوە کفری نیعمەتە بیڕێژم ئێ بۆم ناخورێ کاکە یانزە چام خواردووە بۆ خاتری خوا یەک هەفتە خەوم لێ ناکەوێ بە زاتی خوا وتی یانزە یامێ خەریب و جەرگ و دڵم هاتە دەرەوە وتی ئەوی تریشی پێ بژاردم وتی تەلەفونم بۆ کابرا کرد وتی خەتی چی و ئیشی چی وتی بۆ وتی بە شەرەفم دوو دانە سەفەری ڕێکم بۆ یاوی بەچە کابرای چایچی 27 چای بەسەرا ساخ کردوومەتەوە. خۆشەویستیم هەیە بۆ هەردووکیان چاویان ماجەکەین. کاک میلکۆ لە کاک ڕیکۆ لە ئوسترالیاوە. چۆنی مامە جەلال گیان؟ قوربانت بم چاو ماجەکەم جەنابت باشی؟ یەکشەممەکەی تر تەلەفۆنم کرد وتی خەتەکەو تەواو نیە دوو جاریش وابزانم محاوەلەم کردەوە. من لە خزمەتی تۆیام وەڵاهی یەکشەمەکەی تر یەک شتمان عەیب نەبێ تەواو نەبوو داوای لێبوردن ئەکەین لۆردێکی زۆریشمان لەسەر بوو. کاکە ڕاکۆ. ئا گیانی من ڕیکۆ ڕیکۆ برا. ڕیکۆ ماشەڵا ناوەکە ئەمەنگە نەوعێکە بۆم لەبەر ناکرێ. بۆ براکەم. ئەی کورە تاکە تاک ناوەکە. ماشاءاللە قسەکانت زۆر خۆشە و من بەخێرهاتنی کاکە کەریم غەمبارەکەم میوانە بەڕێزە. زۆر سپاس بە ناوی کاکە کەریمیشەوە. چاوەکانتان ماچەکەم وەڵا هەروا حەزم کرد تەلەفونێ بکەم قسە لەگەڵ جەناب کا بکەم من زۆر حەزم لێیە. سەیری بەرنامەکە بکەم ماشاءاللە قسەکانت زۆر خۆشە کاکە جەلال. زۆر زۆر سپاسی جەنابت دەکەم کاکە خاوەن ڕێزی. بە خۆشیەوە لەم وڵاتی غەریبیە بە قورعان ماوی. کورە بە قوربانتان بم چاوی هەمووتان ماجەکەم ئەوەی بە من ڕازی بێ خەمە سەر تەپڵی سەرم. هەر باشیشە دەنگمان ئەگا پێتان وەڵا لە ئوسترالیاوانە کاکە زۆر دوورە بەقوربان. باشە وابزانم ئەڵێن بە تەیارە 22 سەعاتە باوکە ڕۆ. ئەرە وەڵا ئەو بۆ لایەن سەرێکمان لێبان. بۆ کوێ برا ڕۆ تۆ ئەڵێی دەعوەتم ئەکەی بۆ کەرکوک. تاوان مامە جەلال با یەک شتی پێ بڵێم من ئەگەر لە کاک ئاراس پرسی وابزانم زۆر ڕەفیقی خۆتە وانە جا کاک ئاراس ڕەباتی ئەو برادەرمە بڵێ بڵێ ڕیکۆ تەلەفۆنی کردبوو لە ئوسترالیاوە زانێ من پێم. لە خزمەتی تۆش و ئەویشام کاک ئاراس هاوڕێیەکی خۆشەویستمە. من تەبعەن دایمە حەزم لە هونەر بەهۆی ئەوەی کە مامم هونەرمە و ڕزگار ئیسماعیل مامی منە. ئێ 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 ئەی خوا لێی خۆش بێ جا ئەوە هاوڕێیەکی خۆشەویستی ئێمە بوو. خوا لێی خۆش بێ سوپاس دەکەم لەگەڵ لەگەڵ حازریان ئارەوەڵا. تۆ برای بەس هەروا حەزم کرد تەلەفۆنێک بکەم لەگەڵتان قسە بکەم و بزانین ئیشاڵا مامە کەریم چیمان بۆ حازرەکا ئەمشەو. خزمەتتانم. مامە کەریم بەس غەمبار نەبێ ئەمڕۆ هەرچی شتی چاکە پێیەڵێن. باشە وە یەک پرسیار لە بۆ مامە کەریم بۆ پێیەڵێن غەمبار؟ ئەوە من دوای ماشاءاللە هەموو جارێ دڵی خۆشە وەڵای بەس غەمبار نی. دوای خۆم ئەو پرسیارەی لێ یەکەم ئەوە بە شەخسی لێ یەکەم. ئەنی تۆ پرسیارەش کەم بەس باش بووە خوا پێمان بڵێ بەس غەمبار نی نازانم ماشاءاللە دایمە گۆرانیەکان خۆشن و دایمە دڵێ خۆشە نازانم لەوانەیە لە دڵەوە بێ علا کولی من نامەوێت زۆر بچمە ناو مەوزوعەکەوە بەس بەخێرهاتنی هەموو ئینەکەم زۆر سوپاسی هەموو لایەکتانەکەم بۆ وەرگرتنی تەلەفونەکە و دەستخۆشی بەرنامەکەتان لێبی. برای بەڕێزی ئێمەی زۆر زۆر سپاست دەکەین ڕێز و حورمەتمان هەیە بۆ هەموو کوردانی تاراوگا و کوردانی ئوستوڕایلێش. قوربانی تۆ بم مامە جەلال گیان زۆر زۆر ڕێزمان هەیە بۆ هەموو لایەک و کاکە کەریم بڵێن نا غەمبار کوڕە وەڵای بەس غەمبار ناوەکەی گۆڕم بە بنزیمە ئەمڕۆ. ناتوانانی ناوەکە بگۆڕی ئەو ناوە لە تۆ نایە. نا نا ئەمڕۆ ئیشەڵا ناوەکەی گۆڕم. وەڵای تۆ کەیف خۆی بەس وەڵای بەس غەمبار نییە ئەو ناوەشی لێ نایە چکە ماشاءاللە کوڕێکی خۆز و جوان و یعنی ڕێک و پێک و لەخوا بەزیابێ دەنگێکی خۆش و یعنی خزمەت بە گەلەکەی خۆی و هونەرمەندێکی میلی جوان لێمان هەڵکەوتووە ئیشاڵا هەر سەرکەوتوو بێ و هەر بەرەو سەرەوە. سپاست دەکەم زۆر زۆر سپاس بۆ پەیوەندیەکەی جەنابت ڕێز و حورمەتمان قبوڵ بکەن چاوتان ماجەکەین. باشە کەریم ڕازەکا تۆ بۆ غەمباری؟ وەڵا جا شتێکم هەیە خۆم شعرێکم بەسەرەوەیە ئەڵێ زەردەخەنەی لێوانم درۆیەکی ئاشکرایە ئەوەی غەمبار بناسێ دەزانێ چی لە دڵایە. ئەی ئافەرم ئەم لەقەبە کێ بووی دانا؟ ئەم لەقەبە وەڵا هەر لەبەر بێتاقەتی و بێزاری دایمی تر پێمیانەوەت غەمبار لە مەکتەب لە سەرەتایی بیرم دێ هەر بێتاقەت بووم. باوکە ڕۆ. بە تەنیا دانیشتم ئاگادار بە. تۆ بۆ سجا خۆ کاکا کرێ من نەجوڵە خۆ ئەی بۆ نای مۆمیان بکە یەکجاری ئا باش. جا ئیتر لە سەرەتای لاویم برایەکم کۆچی دوای کرد برا گەورەم بوو دواتر ئیتر باوکم زۆر نەهامەتی ترمان بینی و تر ینی بەڕاستی خۆت گۆشەگیر نی تۆزە ینی مدبی یا شتێک خۆم باشم. چکا من سەیرەکەم تۆ دایمە ئەڵێ ختولکە دێن پێیەکەنی تر غەمباری چی؟ ئاخە ئەو ئەخە ناڵێم هەلێ زەردەخەنەی لێوانم درۆیەکی ئاشکرایە. خاڵە کەریم تۆ عەزیزی منی ئەوە من هەر وایە بەرنامەکانی من ئاوا پشتیان تو کراوەیە تۆ برای گەورەی ئەچینە لای بەرهەمێکی کەریم بنزیما و دوایینەوە خزمەتانەوە ناوەکەم گۆڕی نەیشەڵا غەمبار نابی باوکی باوکم. دەکەم ئازیزەکەم. بیرت دەکەم ئازیزەکەم بە کێ بڵێم هەناسەکەم. بیرت دەکەم ئازیزەکەم بە کێ بڵێم هەناسەکەم. گیانە دوای تۆ چۆن بتوانم خۆشەویستیت لە یاد بکەم لە یاد بکەم. بیرت دەکەم وا شەوانە خەو لە چاوم نەکەوتووە. بیرت دەکەم وا شەوانە خەو لە چاوم نەکەوتووە وا گشت تەمەنم تێپەڕی هەواڵێکتم نەبیستووە نەبیستووە. بە تیری بریندارم بە دڵ بۆی بە هەوارم خوایە گریانی ئەمشەو بچێتە خەونی یارم بە تیری بریندارم بە دڵ بۆی بازارم خوایە گریانی ئەمشەو بچێتە خەونی یارم ئای دسۆیلە چەنێ بێزارم لەم ژیانە های دسۆیلە بێ و حاڵم پەرێشانە های دسۆیلە ماڵی من بێ ئەو وێرانە های دسۆیلە های دسۆیلە پێی بڵێ کە چەند یادی ئەکەم های دسۆیلە بێ ئەو تەرکی شادی ئەکەم های دسۆیلە های دسۆیلە. زۆر جار دەموت تا ئەبەد قەت کۆڵ نادەم نابەزم من هەڵۆی بەرزا فڕم من بازی سەر ڕەوەزم بەڵام چاو لێ کاشقت چۆنی کردم بە پەزم وا ڕیسوای دوای خۆت کردم پشتیان تێکردم خزم وا ڕیسوای دوای خۆت کردم پشتیان تێکردم خزم. های دسۆیلە پێی بڵێن کە چەند یادی ئەکەم های دسۆیلە بیا و تەرکی شادی ئەکەم های دسۆیلە پێی بڵێن کە چەند یادی ئەکەم های دسۆیلە های دسۆیلە بیا و حاڵم پەرێشانە های دسۆیلە بیا و ماڵی من وێرانە های دسۆیلە لە دووری چاو پڕ گریانە های دسۆیلە لە دووری چاو پڕ گریانە. خۆش. دەمت خۆش بێ گۆرانیەکی خۆش بوو دەست و چاوە خۆش بێت دوای ئەمە داوای گۆرانی شادیان لێ کردوین با بڵێین ئیشەڵا دوای ئەمە گۆرانی شادمان بۆ حازر کە کاک بوران پێرێ ئێوارە سێ چوار برادرم لە دەرەوەی شارەوە هاتبوون با بڵێین چوار نەفەر بوون تەلەفونیان بۆ کردم وتیان ئەبێ بێی بۆ لامان وتم وەڵڵاهی بۆم ناکرێ من وەعدم ماوە و دەعوەتی مەجموعەیە برادەر وتیان کاکە ماسێکی چوار کیلۆیمان هێناوە و دنیایە شتمان هێناوە وتم بابە خۆم مەخسەم شت نییە گەر بێم حەزەکا ئێوە دەعوەتی من بن وەڵای تر بە خۆشیان بێ چوو بوون لە دەباشان دانیشتبوون و ئیسراحەتی خۆیان وەرگرتبوو دوای یەکێکیان تەلەفۆنی بۆ کردم وتی خاڵە جەلال وتم خاڵە گیان وتی وەڵی ماسیە چوار کیلۆیەکەمان کە بردووە لەگەڵ خۆمانا کە خستوومانەتە سەر ئاگرەکە بیرمان نەبووە دایگرین و بەجێشمان هێشتووە لە ماڵەوە بیرمان کەوتۆتەوە. جا وتم چی بۆ بکەم؟ وتی بەشکم چی سەرێکی لێ بەی بزانێ نایبەیتەوە بۆ خۆو. هاتی وتمەوە تۆ تێکچووی مردووم رێ. وتی بۆ؟ وتم یەکەم شت ئەو عینوانەم بەنێ کە لە کام نەوعەتان خواردووە ئا. وتم عینوانەکەیم بەرە بزانم لە کامەتان خواردووە یەک، دوویش تۆ سەعا حەوتی ئێوارەم ماسی و سەر خستووە ئێسە یەکی شەوە بەم نەڵێ ئاخر وتم خۆ ئێسە بۆ بە تەختە ڕۆڵە. بەس وتم ئافەرم ئەم جارە ئەگەر چوونەوە هەر لەوە بخۆنەوە شتێکی باشتان کردووە. کێ؟ کاک گۆران لە سلێمانیەوە کاک گۆرانی خۆشەویست. کاک جەلال گیان باشی برا؟ بە قوربانم مامە گۆران گیان. سای منی کاکە بەخێرهاتنی کاک کەریمیش ئەکەین بۆ سلێمانی. سپاست دەکەین. سای منی کە خۆشحاڵ بووم بەرنامەکەتان شتێکی جوان دەکەن دەستان خۆش بێت. قوربانت بم چاوەکانت ماچ. سای منی حورمەتمان هەیە بۆ کاک کەریم بەتایبەت. برای گەورەی زۆر سپاست دەکەم بەقوربان. چاوەکەمی جا پێمان خۆشە هەنێ بەسەرهات و شتی خۆشمان بۆ باس کەن تر با هەر گۆرانیش نەبێ شتی خۆش و. کاکە لەقەبەکەی ئەونە خراپە ناوێرم بڵێم بەسەرهاتێکم بۆ باس کە. نا نا تەواوکردمان بە کەریم بێنزیما. ئێستا ئەچمە لای ئێستا ئەچمە لای. وەڵا ناوێکی جوانە بۆ داناوە کاک جەلال بە جدی. تخوا. وەڵا لێی یەت. ئێ جا ئەنجا ئەو پیاوەش ئەستێرەیە کەم نییە یانی. تەواو ئەوە من لە فەیسبوکەکەی لای خۆشم یەکەم بە کەریم بێنزیما. وەڵا ئافەرم. ئەوە من لە لای خۆمەوە یەکسەر کردوومە تەواو. باشە این کامیرەمانەکەش محەمە کریستیانۆیە ئیتر. ئێ جا لەوە باشترە بێ ئارامیش ناوەنێ ڕۆناڵدۆ ئیتر خۆ قابیلە. بەس کاک جەلال شتێکی تر هەیە. گیان. ئەدرسم دای بە هین کەن پاریس کەن ئەوانیش هەمیان بچنە پاریسەوە. وەڵاهی پاریسەکەمان بۆ نابێ بەس سەر و بلوس و هینیان بۆ ئەکڕم قەیناکە. قەیناکە بۆش بێ ڕازی بن قەیناکە عەیب نیە. لە خزمەتان خاڵە گۆران. دەستان خۆش بێ و لەشتان ساغ بێ. زۆر زۆر سپاس بۆ پەیوەندیەکە کاک گۆران گیان. تۆ عەزیزی ئێمەی چاوەکەمی. تازە تەواو بە بنزیما تەقیتەوە. ڕێزمان بۆ کاک گۆران هەیە چاوی ماجەکەم. خاڵە کەریم لە دانیشتن و ئاهەنگی بووک و زاوە ئەو شتانە هەر بەسەرات هەیە لەگەڵ کاک ئاراما زیاتر وابزانم ئیشەکانت بەڵێ ئەرەوەڵا دینەکەی. بەڵام بەخوا لە ئاهەنگ و شتەکانی تر شتی زۆر هەیە بەڵام شتێکتان بۆ باسەکەم. وەڵا بێ باس. ئەمەیان سوڵحە. ئێ باش. لە سوڵحا ڕووی داوە. هاوڕێکمان کەتنێکی کردبوو کەتنەکە باس ناکەین. بەڵێ. ئیتر لەناو برادەرانا کۆبووینەوە بۆی سوڵحیان بۆ بکەین مامەی ئەم لەناومان لە هەمووی گەورەتر بۆم پیاوی وا لەگەڵ مایە کاک کاکە ئەحەڕیشە کاکە ئەحەی گیان هەردوو چاوی من. کاکە ئەحمەد مامەیەکی هەیە ناوی ئومە ڕیشەیە و تۆزێ لە کەرکووکا بەرچاویە بەڵێ. خەڵک ئەیناسێ و فیتەرە و یانی چۆن بڵێی بۆ سوڵح و شت پیاوێ بەرچاویە. دەزێ. وەڵا ئیتر ئێمەش گەنج بووین لە ناویا ئەو کەتنەی ئەو کەسەی کەتنەکەشی کردووە گەنجە لەگەڵ یا ڕۆشین دەی کۆبینەوە با کەسوکار تێنەگا و کەسوکار کوڕەکە تێنەگا و گوناحە و غەڵەتێ بوو کردوێتی با بچین بۆ لای باوک فڵان کەس سوڵحەکەی بۆ بکەین. باش. وەڵا ئێمەش ڕۆشتین 10-12 زەلام بە جلی کوردیەوە ڕۆشتین و خۆم من هونەرمەند بوو وتم و دڵم خۆش بوو وتم ئیسا ڕۆین لەوێ هیچ نەبێ ئەم ناسن و ها خاترێکمان هەیە. ئا. وەڵا ئیتر ئومەر ڕیشەش بەینێکەوە بە تەزبیحێکەوە و هەمووی ڕۆشتبوو خشەی تەزبیحی هات دانیشتوین لە دیوەخانی کابرا چای دێ دایکمان خێر بۆچی هاتوون وەڵا بۆ سوڵح فڵانە کەس ئەو کەتنەی کردووە هاوڕێی ئێمەیە هاتوین سوڵحەکەی بۆ بکەین وەڵا کوڕەکەشی پیاوەکەش وتی حەمە کوڕم هاوارێکی بۆ حەمە کرد خۆیان بێ حەمە چیمان لێ بکە وەڵا حەمە هاتە ژوورۆ وتی بەڵێ باوە ئاوایەکی کرد بەڵێ باوە وتی کوڕم دانیشە سوڵحیان لەگەڵاکە منیشم هەیە ڕۆم وەڵا بە قوەتە وەڵا سێرە یەکتریمان کرد و تەریقەوە بووین و لێیدا هەستا ڕۆشتین کاکە خواحافیز وەڵا خۆمان بە پیاوە داناوە ئێمە هێکی هونەرمەند و دانەی لە ناو کەرکووکا بەرچاوی و کابراش وتی کوڕم حەمە حەمە ژاوای کرد بەڵێ باوکە وتی دەوەرە کوڕم دانیشە 10-12 ساڵانێ بوو وتی وەرە سوڵحیان لەگەڵا گرنگ ئەوەیە سوڵحەکە کرابێت. نە وەڵا نەکرا. ئەی، جا ئەو سوڵحی حەمە بیکا، ئەبێ چی بێ برا ڕۆ. بەخێر بێیتەوە دەمت خۆش بێت. جا ئەوە زۆر سوپاس. لەسەر ئەوە کەریم گیان گیان نانە با بڕوا کوڕی چوو کارمان چییە لەسەر ئەوەیە برادەرێکمان عین ئەوەی تۆڵی کەتنی نابوو واستەیەکم بۆ کرد مدیری ئەو مەرکەزە تۆزە ڕەفاقەتمان نەبوو وتی وەڵایی وەلەو دەوام تەواو بووە بەس حاکم خەفەر دانیشتووە یەکێکم بۆ پەیا کە کارتی زانیاری و تەسکرەکەی خۆی بێنێ ئەوەلیا تووشتی نەبێ ببێ بە کەفیلی ئەمڕۆ بۆ بەرێ ماڵی ئاوا بێ. وەڵا ئیتر کە چووین منیش برادەرێکم بینی وتی کارتیشم پێ و تەسکەرەشم پێ منیش نەم و کێشەت هەیە نیتە لەوەیش ناچوو کێشەی هەبێ وەڵا چووین وتمان سەلام عەلەیک کارتی زانیاریەکە و تەسکەرەکەی دانا لە کۆمپیوتەر یەکسەر ناوەکەی نووسی وتی یاخوا بەخێر بێی وتی بەڕاستی دەمێکە بەدوای جەنابتا ئەگەڕێم وتم بۆچی وتی بابە ئەمر بی قەبزی مادە و هەمووی کۆرە وتم بابە بۆ خاتری خوا من هێناومە وتی نابێت حاڵا ئەویشیان کردە ژوورەوە ئەنجا بڕۆ تێکەوە بۆ دوو کەفیل خوا ئاگای لێ ئەوەیانم بەرە بەس تا ئەمیترم بەرە هەر بووم بە پەنگ دوانزەی شەو لە مەرکەزەکە هاتوونەتە دەرەوە. وتم یاخوا سەرە لە قوڕنەی بۆ خاتری پێغەمبەر کاکە با قسەو کردایە. کورە وتی وەڵای هەر لە بیرم نەما وتی من دە ساڵ لەمەو پێش ئەم شەڕەم کردووە. ئێ وتم بابە پۆلیس وایە ئەو حەقی نییە بەسەر ئەوەوە. وەڵا ئەونە جوان ئاوا سەیری کرد وتی زۆر بەخێر بێی بەڕاستی وتی عەزیەتی کێشا. دەمێکەیە عەوداڵینا ڕێک کردیانە کونە بۆرەوە. باش ئەچینە لای گۆرانیەکی خۆشی شادی کاکە کەریم گیان و یەینەوە خزمەتتان بابە. گۆرانیە پێشکەش بە گەڕیان میدیا و تایبەت بە کاک جەلال گۆڵەیی. من زۆر خۆشحاڵم ئەمڕۆ لە دیداری هونەرمەندان گەڕیان میدیا بێ حەلال لە ڕیزبەندی یەکەمدان. من زۆر خۆشحاڵم ئەمڕۆ لە دیداری هونەرمەندان گەڕیان میدیا بێ حەلا لە ڕیزی یەکەمدان. ڕادیۆکەتان بەناوە ناو هەموو ماشێنێکدان جەلال گۆڵی پێشکەشکار بەرزی وەک عەلی خەندان. جەلال گۆڵی پێشکەشکار بەرزی وەک عەلی خەندان لە خۆت جوانە بەرنامەی دیداری هونەرمەندان ناوبانگتان بەربڵاوە لە نێو هەموو خەڵکیدان ناوبانگتان بەربڵاوە لە نێو هەموو خەڵکیدان. تەنیا جێگای شوانمان بۆ من بۆتە یادگاری من بەو یادەوە دەژیم تۆش دەژی بە نازاری. بوومەتە برای ساقی هاوڕێ و مەی و سیگاری. بوومەتە برای ساقی هاوڕێی مەی و سیگاری تۆ کە گوڵێکی زوان و نەخشی پەروەردگاری. بۆچی بۆ خۆت سەربەست و بۆ من دژی ڕزگاری هەست ناکەی تاوانباری نازانی سزاباری من کە هێندە عاشقی تۆم ئەی تۆ بۆ لێم بێزاری. شەیدات بوومە بە جارێ ئاسکی سڵی کوردەواری گۆرانی و بەستەی منی شعری پڕ وردەکاری. قەدیمی خوا لێ خۆش بوو بە هیچ خوێندەواری قەدیمی خوا لێ خۆش بوو بە بێ هیچ خوێندەواری دەڵێن گەر مانگە شەو بی سەر لە ئێوارە دیاری دەڵێن گەر مانگە شەو بی سەر لە ئێوارە دیاری. گەر دەزانی بە بێ تۆ خەم چۆن فشارم بۆ دێنێ دڵ لە سینەم ناسرەوێ تەنیا ناوی تۆ دێنێ. وێنەی تۆ نەبێ چاوم هیچ شتێ نایخەوێنێ ئێستاش بگەڕێیتەوە گەر پێم بدەی بەڵێنێ. جارێ تر دڵی بەردت دڵی بێنازم نەشکێنێ کەی دێتەوە ئەو کاتەی لە ژوانا دەمخەوێنێ. بەس ژیانە ژیانش بۆ کەس نامێنێ بەڵام شەرتە لەم ژیانە پیاو بە مەردی بمێنێ بەڵام شەرتە لەم ژیانە پیاو بە مەردی بمێنێ بۆ جەلال گۆڵەیە سەر بەسەر دنیا دێنێ بۆ جەلال گۆڵەیە سەر بەسەر سلێمانی دێنێ. گشت شەوێ بە یادی تۆ سەرخۆش و خومارە بم لەگەڵ پێکەم مەیەکەم تا سەحەر بێدارە بم. کە ڕۆژ دادێ خەم دەخۆم زوو لە ڕۆژ بێزارە بم هەتا خۆر ئاوا دەبێ من دەست بە سیگارە بم. غەمگین دەبم مەشغوڵی نووسینی ئەشعارە بم هەر کە ئێوارە دادێ دووبارە خەمبارە بم. ڕوو دەکەم مەلای ساقی تەنیا لای ئەو چارە بم وا دەبم تا خاوەنی ئەم دڵە بریندارە بم. ڕوو دەکەم مەلای ساقی تەنیا لای ئەو چارە بم وا دەبم تا خاوەنی ئەم دڵە بریندارە بم لە هیزر و خەمی ئەو کچە وەختە شێت و هارە بم لە ناخەوە خۆم دەخۆم ئاخ شەقار شەقارە بم لە ناخەوە خۆم دەخۆم ئاخ شەقار شەقارە بم. دەستان خۆش کاک ئارام. یاخوا بەخێر بیتەوە و دەمت خۆش بێ و کاکە ئارام تۆش دەستت خۆش بێ. ئاخر ویستم یەکسەر پێوە بڵێم ئەم گۆرانیە هی کێیە با بڵێین؟ ئەم گۆرانیە ئەسڵی هین کاک ڕەوەز زەزا و کاک هیوا عێراقیە. ڕێزمان هەیە بۆیان، ڕێزمان. ئیتر شعرەکانشی هی خۆمن. زۆر باشە دەست و دەمە خۆش بێ بەڕاستی خۆش ئەدا کرد. قوربانم زۆر سپاس. خۆشەویستان ئەوانەی کۆمێنتیان نووسیوە دەستی هەمووتان ئەگوشم زۆر زۆر سپاستان ئەکەم چاوتان ماجەکەم ئێوە عەزیز و خوشک و برای منن کاک ئەحمەو بێکەس حورمەتم هەیە بۆ جەنابت خاوەن ڕێزی هونەرمەندی خۆشەویست کاک ئەحمەو بێکەس. کاک ئەحمەد خۆشناوەتی لە شاری هەولێرەوە. سڵاوتان لێبێ و کاتتان باش. سڵاو لە جەنابیشت کاکە ئەحمەو گیان. باشی برا گەورەکەم. بەقوربانم ئەحمەو گیان ناوی تۆ بۆ بە کۆکەشەوە بێ هەر بڵێ ئەحمەو. کورە ناوی من هەر چۆن بێ ناوی من هەر چۆن بێ ناوەکەم زۆر خۆشە بۆ خۆی دێ عەیبی نییە. ناوێکی پیرۆزە ناوێکی زۆر جوانە تۆ برای ئێمەی. کاکە بەخێراتنی میوانە بەڕێزەکەت کاک کەریم دڵخۆش دەکەم. زۆر سپاست دەکەم برا ڕۆ لەقەبیان بۆ دۆزیەوە ئەمڕۆ. کەریم دڵخۆشەکە لە کەریم بنزیمەکە خۆشترە. وەڵا خۆ ڕاستە. جارێکی لە کەریم شاد. سڵاو ڕێزم بۆ کاک ئارام یاخۆ دەستان خۆش بێ بەرنامەیەکی جوانە. برای گەورەی کاک ئەحمەو گیان. وەڵای مامە جەلال مجامەلە نەبێ مجامەلە نەبێ دەنگەکەیم بەدڵە. دەنگی خۆشە برا چاکی ئەڵێ. ئارە وەڵا دەنگەکەیم بەدڵە. وەڵا برا ماشەڵای لێ بێ دەنگی خۆشە و ئیتر ناشدێڵم گۆرانی خاو بڵێ هەر شادی پێ ئەڵێم. یەخوا لەشتان ساغ بێ کاکە با بیریشم نەچێ سڵاوێکی تایبەت بۆ کاک ئالان. کاک ئالان ڕەفیق. ئا ڕێزم بۆی هەیە. سپاست دەکەین بە ناوی مامە ئالانیش. قوربانی ئێوە بم دەستان ساغ بێ سەرکەوتوو بن ئیشەڵا. لەشی تۆش ساغ بێ و زۆر زۆر سپاسی جەنابت دەکەین هەموو جارێ جەنابت عەزیەت دەین ئێمە. لە خزمەتم کاکە جەلال ڕۆحی منی. تۆ برا گەورەی هەموو کاتێ. قوربانتم با کاتتان نەگرم و سەرکەوتوو بن ئیشەڵا. لە خۆشیا بی ئیشەڵا ڕێز و حورمەتمان هەیە بۆ تەواوی دانیشتووی پایتەختی کوردستان شاری هەولێر. قوربانتم قوربانتم مامە جەلال. تۆ بەڕێزی بە ساقەوە. کاک کەریم هەڵبەت جەنابت بێجگە لە ئیشی هونەری سەرقاڵی ئیشی تر هەی؟ ناوەڵا هەر هونەرەکەی و بەدڵ حەزم پێیەتی و ئەو ئیشەش پێویستە خۆتی بۆ ماندوو کەی. ئەگەر بتوانیت و بژێوی ژیانە بڕوا بەڕێوە. ژیانم بە هونەر سەرقاڵ کردووە. ئاخر هی ئەوەیە کە ژنە نییە وایە؟ بەرە وەڵا هەمە دوو مناڵشم هەیە. ئای خوا نەیبڕێ. عەیبی نییە بمبوورە وەڵاهی ماشەڵا مناڵ دیاری پێم سەیر بوو. وەڵا هەر مناڵم بەڵام ئیتر. عەیبی نییە دەستت خۆش بێ ئینسان لە گەنجییا مناڵی بۆ گەورە بێ زۆر خۆشە. ئەرە وەڵا. ئیشێکی باشت کردوە جا ئەم گەرمیانیانەی خۆشمان هیوایەتیانە هەر لەگەڵە بن بە 18 یەکسەر مارەیەکەن ئەوەی باشە وایە؟ ئەرە وەڵا. ماشەڵاتان لێ بێ و یاخوا. گەرمیانی وا نییە بە عەکس ئێمەوەیە نازانم. ئارام ئەزانی چۆنە سەیری من کە چۆن ئەڵێی مۆرتی سلێمانی بووە ها تەقالیدی سلێمانی هەڵگرتووە تەبعەن بخچەی نەکراوەی ئارام گیان دە ئیشەڵا ئاخر لەم دیوەیە ناڵم لای ئێمەوەیە ئیشەڵا بە هیوای ئەوەی دوانسیانە بێنی کاکە هێمنی دڵ و گوڵ کاک هێمنی ئەزیزی جەلال گۆڵەیی ئەویش هەر فەرقی نییە ئەندامێکی ستافی ڕادیۆی میللی گەڕیان. قوربانت بم من هەمیشە بچوکیم بچوکی ئێوەم کاک جەلال گیان. تۆ گەورەی تۆ گەورەی حەدمان نییە. قوربانت بم خۆشەویستن کاک جەلال گیان دەستخۆشی بەرنامەکەو لێکەم. بەقوربانی چاوو بم مەمنونتم. قوربانم بەخێرهاتنی کاک کەریمیش ئەکەم کوڕێکی ڕۆح سوک و خوێن شیرین بەڕاستی. زۆر سوپاس برای گەورەی مەمنونتم. چاوە ماچەکەم. کاک کەریم زیاتریش زیاتریش بەڕاستی لە گۆرانیە سنعەتەکە زۆر سەرکەوتووتر بووی چاوەکانێ ماچەکەم هیوادارم هەمیشە دڵخۆش و هەمیشە سەربەرز بیت هیوادارم هیوادارم لە دنیای هونەرشا زیاتر بەرەو پێشەوە بڕۆیت و هەموو کەسێکیش لە سەرەتاوە کە دەست پێکا ئیلا کەس لە سکی دایکی خۆی نەیهێناوەتە دەرەوە من دەستخۆشیت لێکەم چاوت ماچەکەم. زۆر زۆر سوپاس بەقوربان. قوربانم ڕێزم هەیە بۆ کاکە ڕێبازیش بۆ مامە جەزا بۆ تەواوی ستافی ڕادیۆی گەڕیان بۆ هەمووتان مامە جەلال گیان تۆ یەکێکی لە هەرە پیاوە قسە خۆش و تام و چێژەکان یەعنی بەڕاستی من هەر کاتێک کە گوێم لە تۆ ئەبێت خوا ئەیزانێ نەبێت نەبێتە برینێکی کۆن کە لە تۆیا بیکولێنمەوە کاکە جەمالی ڕەحمەتی براتم بیرەکەوێتەوە یاخوا هەمیشە سەربەرز بیت و هەزار ساڵ تەمەنت بێ ئیشاڵڵا. بەقوربانەبم لەگەڵ تۆیا دەستێ ماجەکەم تۆ برایەکی بەڕێز و خۆشەویستی منی هەموو کات. بەقوربانت بم جا کاک جا با منیش هەر وەکو شتێک بەشداری بکەم لە قسەیەکی لە شتێکی خۆشە بەسەرهاتێکی خۆش برادەرێکم هەیە لێرە هەر ناویشی ئێنم هەڵمەتی ناوە جاروبارە لە خۆی قسەیەک فڕێیا بەڕاستی من برادەرێکم هەبوو کە هاتن بۆ ئێرە کێشەیەکی بڵێن ئەوە بوو ئافرەتێکی هێنا بوو کە چۆن بگوازێتەوە بۆ شارەکەی ئەو بۆ هی ئافرەتەکە کاک هەڵمەت شارەزا بوو لەوەیە وەڵا منیش خۆم چۆن بڵێن بە سیقەیەکی زۆرەوە ئەو شتانە وتم ئێستا تەلەفونەکەم بۆ ئەو برادەرە ڕێگاو بۆ دابنێ هیچ خەمت نەبێ یانی سیقەیەکی زۆر زۆرم هەبوو وەڵا تەلەفونم کرد وتم هەڵمەت جان لە کوێی وتی وەڵا لە بازاڕم وتم کاکە برادەرێکم هەیە وتی ئێ وتم شتێکی ئاوایە کورە وتی برادەر کەری کوێیە ئەمە سەوتیشی بە دەرەوە وتم عەک سەرێ لە خۆر لێ بۆ خاتری قورعان باشە وەڵا هەر حەیا و شەرەفم چوو لێ چاوم ماچەکەم کەچی وت بابە گیان کەرەوزی چی دوایەتم بۆ کەرەوز ئافەرم جوانە پی نەکردووە. ئا یەکسەر وام وت یەکسەر یەکسەر وتم خوایە چۆن بیگرمەوە کورە بابە وتی خۆم ئەزانم وتی کەر وتم نە بابە وای نەوتم. چاوم ماچەکە کاک جەلال گیان هیوادارم سەرکەوتوو بن. بەقوربانێ بم قوربانێ بم بە ساقێ خوا ئاگادار بێ. ئەزیەتی کێشا سپاس بۆ پەیوەندیەکەو وەڵاهی کاک هەڵمەت کەتنێ جوانی بۆ ناوەتەوە کاک ڕێبەر مەسۆیی تۆ جێگەی ڕێز و فەخری بۆ من تۆ هاوڕێیەکی خۆشەویستمی سپاست دەکەم سپاس بۆ ئەو هەموو وشە جوانانەی کە نووسیوتە هونەرمەندی خۆشەویست کاکە ڕێبەر مەسۆیی من مەمنونی جەنابتم من بە هەموو شێوەیەک قەرزارتم ڕێبەر گیان ئەبم بە قوربانت. ئای پەیوەندیان نییە بابە ها نە بابە قەوبڕوشتی ناوێ کورە بۆچیەتی ئەچینە لای گۆرانیەکی شادانی تر بابە با بڕوا با بڕوا. ئافەرم ژی گەرمیانی. ساقی هەر مەی دەرمانە بۆ دڵە پڕ جۆشەکەم وەکو مەزنونی لەیلا ڕۆیی فکر و هۆشەکەم. خۆم دەزانم لە داخا ئێواران چی نۆشەکەم شەو بە ئەشکی سوورەوە ئاگری دڵم خۆشەکەم. بە ئاوی هەردوو چاوم چرای دڵ خامۆشەکەم تک تک دێنە خوارەوە بۆ داوێن و کۆشەکەم. بۆ وەی زیاتر بسووتێم زیاتر خۆم سەرخۆشەکەم وەک هەتیوی بێ پدەر خەمی گەردوون. ڕۆژەکەم بە خەیاڵی جوانی تۆ دنیا فەرامۆشەکەم لە تاو فیراقی تۆیا بەرگی سیا پۆشەکەم بە زوڵفە پڕ بۆنەکەت بۆنی گوڵان خۆشەکەم. بە زوڵفە پڕ بۆنەکەت بۆنی گوڵان خۆشەکەم بە بەزم و بە گۆرانی دڵی خەڵکی خۆشەکەم. بە بەزم و بە گۆرانی دڵی خەڵکی خۆشەکەم تۆ سەیری خەندە مەکە خەمی دڵ ڕووپۆشەکەم. تۆ سەیری خەندەم مەکە خەمی دڵ ڕووپۆشەکەم لە بەند و لە گۆرانیش حوکمی قەرەقۆشەکەم. بۆ کاک جەلال گۆڵەی ئەو بەندەت پێشکەشەکەم بۆ کاک جەلال گۆڵەی ئەو بەندەت پێشکەشەکەم گەر داوای چاوێکم کەی هەردووکیت پێشکەشەکەم. بۆ کاکە ئاماز دەڵێم سڵاوێ بەڕێ دەکەم بۆ کاکە ئاماز دەڵێم سڵاوێ بەڕێ دەکەم شەر بێ باشی بۆ بڵێم ناو کاک بورهان تێ دەکەم شەر بێ باشی بۆ بڵێم ناو کاک بورهانی تێ دەکەم. بۆ کاکە ڕێباز دەڵێم من دەست خۆشیت لێ دەکەم بۆ کاک ڕێبازی دەڵێم من دەست خۆشیت لێ دەکەم ئەشهەدو ئەو ستافن من دەست خۆشیان لێ دەکەم شازی ستاف خۆیانن من دەست خۆشیان لێ دەکەم. ئای تۆ نەدوت نەشکێنم ئەم دڵە بێنەوایەم ئای تۆ نەدوت بە مەرگیش دەستی عەشقت بەرنایەم. منی کردا خەتابار لایەو من بێوەفایم لە خۆمم خۆشتر دەوێ خاوەنی ئەو خەتایم. لە پایزدا دەوەرێ من بۆ تۆ ئەو گەڵایم وەک مەزنون شێت و وێڵم لە دووری ئەو لەیلایم قەدەر ژینت شێوانم کەسێکی بێ سەرمایەم جاران لە شانی شا بووم ئێستا ئەو کوڕە گەدایم جاران لە شانی شا بووم ئێستا ئەو کوڕە گەدایم بۆ پاکەت و چەرخەکەم چاوەڕێی دەستی دایم ئەمشەو سکاڵا دەکەم لە دەرگای ئەو خودایم هانام بۆ تۆ هێناوە زۆر سەختە ئەم ڕێگایم با یەک شەوێ خەم نەخۆم ئازار کێش ئەم دنیایم با یەک شەوێ خەم نەخۆم ئازار کێش ئەم دنیایم زستانێکم بۆ داستان ئای لە مەشقە سەرمایم خەم تاقە گوڵدانێکە لە بەردەم ئەو دەرگایم دەڵێم بەڵکو وشک بێ ڕۆژ بە ڕۆژ ئاوی نایم خەم تاقە گوڵدانێکە لە بەردەم ئەو دەرگایم دەڵێم بەڵکو وشک بێ ڕۆژ بە ڕۆژ ئاوی نایم دەوران هەڵی سوڕاندوم دەسوڕێم دەڵێی کایم زروف یاریم پێ دەکا هەر دەڵێی تۆپی کایم هەر دەبێ خەڵکێشم وە حاڵی خۆم سەربایم خوایە بێ ئیمان نەبم سەری ئەو شوشە لایم ساقی مەی نەبێ ئەمن دەرەقەتی خەم نایەم گەر مەی ببێ بە دەریا بریا من ماسی بایم گەر مەی ببێ بە دەریا بریا من ماسی بایم. دەست خۆش بێ کاکە ئارام گیان. پێشکەش بە بینەران و بیسەرانی گەڕیان میدیا. چاویان ماچ بکەن. یاخوا بەخێر بێنەوە دەست و دەمت خۆش بێ کەریم گیان ئەم شعرانە با بڵێین خۆت ئەینووسی یان؟ خۆم ئەینووسم و هاوکارشم هەیە شاعیرم هەیە. کێیە؟ کاک وەڵا دووسێ شاعیری زۆر باش. لە کەرکووکن؟ دانێکیان لە سلێمانیە کاک کارۆخ مەبەست لێرەوە ڕێز و سڵاو و خۆشەویستیم بۆ هەیە. خۆشەویستی ئێمەیە کاک دانیار ئاسوودە زۆر هاوکارم بووە لە کەرکووکە. جووتیار بڵباسیش لە هەولێر. زۆر باشە من ئیشم بەو دوو شاعیرەی کەرکووکی تۆ بێ و ڕەقەمەکەم دوای ڕەقەمەکە لێ وەرەگرم. ئیشەڵا لە خزمەت. ڕێزم بۆیان هەیە چاویان ماجەکەم. بەڵێ. ئیشەکانت زۆر زۆربەی لە کەرکووکە وایە؟ وەڵی زیاتر لە سلێمانی و لە هەولێرە. ئەی لەوە خۆی ماڵی لە کەرکووکە ئیشەکانی لە هەولێر و سلێمانی. جاشتی وا بێ. وەڵا باوکم وەزعی ناو کەرکوک شکور ئارامە ئێستا. نەوەڵا ئارام نیە. خەڵکەکەی بێخوڵقە ئەم هەموو نەهامەتی و ناخۆشیەیان بینیوە ئیتر کاکەش هەرچی شەهیدە لە لای خۆمانەوە کرد. خوا عەفویان کە ئەوانە جێگەی فەخرن بۆ ئێمە بەڵام. سەری ڕێز و نوازش بۆ سەرجەم کەسوکار و بنەماڵەی شەهیدان دانوێنم. ئێمەش هەروەها ئێمەش هەروەها تاجی سەری ئێمەشن. وەڵاهی نەبێ بە قسەیە پێش ئەو وەزعە با بڵێین من لەگەڵ ئەحمەد سەنگاویە حەفلەی کەرکوکمان زیاد لە حەد. بەڵێ حەفلەی زەوازی تیایە. ئا یەعنی شەوە ئاهەنگی تیا نییە. ئا دانیشتنی کەمە. پێم سەیر بوو کاکە خۆ کەرکوکی وایەتیان حەفلەیە بە قورئان. ناوەڵا حەفلەی زۆرە لە خوا بەزیاد بێ بەڵام من. بەڵێ بەڵێ. کا حەسەن غەریب وەڵاهی ئەوە پەیوەندی پێوە ئەکەم بەرنامەیەکی ئەو ئەو قەرزارم بەڕاستی بەڵێ یعنی با بڵێین تۆ زیاتر دانیشتن نەکەی حەفلەی زەواج ناکەی. بە کەمی جار وایە لەگەڵ چەند هونەرمەندێکی دیاریکراوی حەفلەی کوزاوایە ئەڕۆم. لەشە ساغ بێ یەک عەیبی نییە سەرکەوتوو بی ئیشاڵا. سەلامەت بی زۆر سوپاس. بە قورعان خۆشەویستان یەکشەمەکەی داهاتوو کاتژمێر ئەوە مانوت و سێ و سێ و نیو داغڵ بووین بۆی نابێ با بڵێین کاکە سێ و نیو لەگەڵ هونەرمەندی خۆشەویستی دوورە وڵات کە ئێستا هاتۆتەوە کاک ئارام عومەری برای کاک گۆرانی انضباط ڕاستەوخۆ یەکشەمەکەی تر بەرنامەیەکم لەگەڵ جەنابیان هەیە دوای هەفتەکەی تر هەرێمەوە بۆ گەرمیان کاکە با سلێمانیشی تیابێ خوا نەیبڕێ ئەم مانگا هەمووی گەرمیان بوو جێگەی فەخر و ڕێزن بۆ ئێمە. بەقوربانم زۆر سوپاست زۆر خۆشحاڵتان کردم خۆشەویستان من لە خزمەتانابم بەڵام وا هەستەکەم کارەبای ڕەئیسی تۆزێک تر یەتە فلیقاندن جا کە لەگەڵ کارەبای ڕەئیسی فلیقایەوە ڕێک ئێرە ئەبێ بە حەمام ساونای جوان زۆر زۆر سپاس بۆ برای بەڕێزم کاک ڕێباز زۆر سپاسی کاک بورهانی مسەوەڕەکەم کە هەموو جارێ عەزیەت دەین هەردوو چاو ماجەکەم سپاسی کاکە ئامانج و کاکە ئالان و کاکە جەزای ساز و هەموو ئەو کاکانە ئەکەم چاویان ماجەکەم سپاس بۆ کاک ئەحمەو لە شاری هەولێرەوە بە قەی یەک دنیا مەمنونی کاک ئارام گەرمیانیم عەزیەتم مای زۆر زۆر سپاست دەکەم عەزیەتت کێشا کەریم گیان لەقەبی تر ناڵێم تەواو ئەبێتە لەقەب کاکە سەر بڕۆم وەلا ڕێوە نا نا هەر غەمبارەکەی تەواو چیت هەیە بۆ ڕادوێی میللی گەڕیان؟ سەرەتا سڵاو ڕێز و خۆشەویستیم بۆ تەواوی ستافەکەتان کاک گوران و کاک ئامانج و کاک ئالان و مامۆستا زەزا ئیشێکشم پێیەتی لە خزمەتای و کاک جەلالی خۆشەویست بەڕاستی بەرنامەکانت زۆر خۆش بەتام قسەی خۆش ئێمەش بۆیە ئەمڕۆ هاتین بۆی شاد بین واز لە غەمباری بێنین. تۆ ئەمڕۆ هەر پێکەنیوی. بەرنامەکەی بەڕێزتان وەک دەرفەتێکە بۆ هونەرمەندان بۆ لایەنگرانی هونەر بۆ دەرکەوتنی هونەرمەندان بەرنامەیەکی زۆر جوانە جیاواز لە بەرنامەکانی تر بە قسەی خۆش و تر ڕازاندوتانەتەوە ماشەڵا لەگەڵم ستافەوە دەستخۆشی تایبەتم بە کاک ئارام گەرمیانی و کاک ئەحمەدی خۆشەویست لە کەرکوکەوە لەگەڵمان ماندوو بووە. چاوی ئێمەیە کاک ئەحمەد تر زۆر سوپاس بۆ ئێوە خۆشەویست و یاخوا بەخێر دەستتان بێی خۆش بێ و. گەورە کردین هەڵبەتە منیش ئەوەی پێم بکرێ بۆ خزمەتی جەنابتان هەرچیم پێ بکرێ من ئامادەم. گەورەت کردین دەست خۆش بۆ مەعلوماتی جەنابیشت بەخوای گەورە ئەم پیاوە بەڕێزانەی کە تۆ ئەیبینی هیچی موستەفید نین بە دینارێک دۆلارێ سەنتێ هیچ هەر هەموومان خۆبەخشین هەڵبەت من ئەوەنە هیلاک نابم چونکە بەڕاستی من هەفتەی سەعاتێ ئەم بەرنامەیە پێشکەش ئەکەم بەس کاک بورهان و کاک ڕێباز و کاک جەزا و ئەوان بەڕاستی بەڕاستی من سپاسیان ئەکەم زۆر هیلاک ئەبن چونکە دەستیان خۆش بێ. ئێمە ئەم ڕادیۆ تەلەفیزۆنە ماشەڵا هەفتەکە حەوت بۆ هەشت بەرنامەی تیایە. دەست و چاویان خۆش بێ بە هیوای ئەوەی ئیشاڵا کورە حیز بێ حکومەتێ دەوڵەمەنێ شتێ بێتە سەر خەت بەمان باوکم بەرەوە بینەوە بە قورعان دەردی کابراکای لای ئێوە ئەڵێ ئەڵێ هەرچی شتە ئاساییە بەس کورە مەشڕوب دەست ناکەوێ بەرەو بووم معقول چییە؟ بەس ئێمەیش نازانم کەس نایەتە سەر خەت بۆمان وەڵی زۆر سەیرە ڕێز و حورمەتم هەیە بۆ برای بەڕێزم برای ئەزیزم کاک ئالان ڕفیق کاک ئالان زۆر عەزێ دەین هەردوو چاوی ماجەکەم سپاسی ئاوی لایفی سلێمانیەکەم سپاسی کۆمپانیای فازلین سپاس بۆ ئایکیو ئایکیو زۆر یارمەتی ئێمەیان نا بەڕاستی ماڵیان ناوا بێت لە 39 بوو بە 49 دوایی کورە بوو بە ئاڵتونیەکە بەخوای تر داماوانە مەگە کۆمپانیاکە بێنە ئێرە ئەوان سپۆنسەریمانەکەن دەست و چاویان خۆش بێ و سپاسیانەکەن جا خۆ ئەگەر ئەوان بێت و سپۆنسەرمان نەکەن بەخوا بێت دایخەین چونکە دەرەقەت ناین بەڕاستی دەستی خۆش بێ کاک جەزا یەعنی لە دەمی ماڵ و مناڵەکەی خۆی ئەگرێتەوە بۆ ئێرە. جێگەی ڕێزە کاک بورهان دەستان خۆش بێ. خۆشەویستان من بە یەک گۆرانی شادی تری کاکە کەریم گیان، کاک کەریم غەمبار، قوربانت بم. لە خزمەتانا بم تا یەکشەممەکەی تر و لە بەرنامەیەکی ترا لەگەڵ کاک ئارام عومەر یەمەوە خزمەتتان بە خوای گەورەتان ئەسپێرم ئەرماین ئیشەڵا خوا حافیزتان بێ و هەر لە خۆشیا بن بابە. ئای ڕحەم. هەی شازوانی من گەر ڕەسمی شازوانی ئێستای دەنێ سەر بە ئەدا و پێی سەیرە قسەی بۆ نایە چەنێ. ئای شازوانی شازوانەکەم ببینێ گەر پێکەنێ پێی دەڵێت لەو جوانیەت تخوا بم دەرێ هەنێ پێی دەڵێ لەو جوانیەت تخوا بم دەرێ هەنێ. ئای بۆ پێشبڕکێی شازوانی یارم گرتبووی سێڵفی ویستی خۆی کاندید بکا ناردی لە جیاتی سیڤی. ئای وتیان لێت قبوڵ ناکەین بێیتە سەر شاشە و تیڤی تۆ وەک حۆری بەهەشتی کەی لە شێوەی مرۆڤی تۆ وەک حۆری بەهەشتی کەی لە شێوەی مرۆڤی. ئای شاجوانەکەی من جوانی بە شای جوانیش ئەفڕۆشێ قژی چینس کەلەر ناکا بە سەر پۆش دایەپۆشێ. ئای جل کوردی ئەکاتە بەر بێ ئەلەرم ئەهۆشێ لەگەڵ مەلای بەیانی هەڵدەستێ مەڕەدۆشێ لەگەڵ مەلای بەیانی هەڵدەستێ مەڕەدۆشێ. ئای لە تیک تۆکا ئەتبینم بە چرای شەوانەکەی ڤیدۆ دائەبەزێنی و جلی وەرزشوانەکەی. ئەی گۆرانی ئەڵێیتەوە لەنجە و لارێ جوانەکەی برۆ هەڵئەتەکێنێ و حەرەکەی چاوانەکەی. ئەی بەدەست پەرچەم لا ئەدا بزەی سەر لێوانەکەی بە سێو و پرتەقاڵی بەردەمی مێوانەکەی هەی عەقڵت تێکداوم گوڵم ئاخر ناکرێ وانەکەی جوانی و ناسچێتی کردین خۆ ناشێ بڕوانەکەی یان هەر خۆت کەیفت پێ دێ سەد وەک من دێوانەکەی یان هەر خۆت کەیفت پێ دێ سەد وەک من دێوانەکەی. ئای بەم جۆرە دێیتە سەر خەت بەڕای من تاوانەکەی ئەم عالەمەت پێکاوە بە تیر و کەوانەکەی. ئای بە تاخم و تفەنگی دەستی پاسەوانەکەی بە دڵ خۆت نیشان ئەگری تەقە لە لاوانەکەی هەی بە جوانی شەیدات کردین بە بێری لای شوانەکەی دە بەس سەمەی کە تیک تۆک گوڵم ناکرێ وانەکەی مەکرو ناز شێتی کردین خۆ ناشێ بڕوانەکەی یا هەر خۆت حەزت لێیە سەد وەک من دێوانەکەی یا خۆت هەر حەزت لێیە سەد وەک من دێوانەکەی. ئای ئەمشەو نەیژەنم هێنا بخوێنێ بەسەر نەیدا بەڵکو هیوا بەخش بێ بڕوانێ بەسەر مەیدا. سەودای سەر بە سەری دڵ یاری بێ وەفا نەیدا نازانم چ دەمێ بوو چ وەختێ بوو لە کەیدا بەری مەیخانە شێوا ساقی ماچی مەزەیدا ئەمشەو شەمعی دڵدارم بۆ دڵم نییە پەیدا دولبەرم بە بێ ڕەحمی واجبی شەهادەیدا. ئەی وتی خەمبارم ناوێ ئەو بۆ خۆی ئیفادەی دا ڕوح و سۆزی ئینسانی خۆی نەبوو لە سینەیدا. ئەی بە تیری پڕ ژەهراوی دڵ لە دەشتی بێ پەیدا گڕی بەردایە جەستەم سوتام لە نێو کڵپەیدا. هەی ئەبێ لەزەتی چی بێ لەو سوبح و لەو شامەیدا ئەبێ لەزەتی چی بێ لەو سوبح و لەو شامەیدا لە خوێنی خۆما گەوزام منی عاشقی شەیدا. هەی باخەوانی یارەکەم گوڵێکی لە یەخەیدا من لە ناو گریان و شین ئەو لە شادی و وەخەیدا ئەو زەماوەند دەگێڕێ من لە شین و واوەیدا ئەو زەماوەند دەگێڕێ من لە شین و واوەیدا. دەست خۆش کاک ئارام. مامۆستا مەحسین مامۆستا عەبول تاوگۆزی ئەو دەمتانە خۆشە گۆرانیەکمان بۆ بێژن ئەم خەڵکە چاوەڕێی دەمی ئێوەن. وە بانی گیان وە بانی سەرەکەم بانی چاو. بانی چاو مامە حاجی گیان بانی گیان. بنوە ڕۆڵە بنوە بۆش خەوی.